کاتەی کچی پیاوێکی دەوڵەمەند لە ئاهەنگێکدایە و کاتی خۆیان ئەبەنە سەر، لە درەنگانی شەودا لەلایەن چەند کەسێکی مەترسیدارەوە دەیانڕفێنن، بەڵام نازانن کە خێزانی ئەو کچە پیاوێک بۆیان کار دەکات کە کۆنە سەربازێکی بەتوانایە و دەست دەکات بە گەڕانی ئەو کچە و ئەوانەی فڕاندوویانە. کرێکارێک بە ناوی لڤین دوای ئەوەی لە خەو هەڵدەستێت و ددانەکانی دەشوات، پێش کرێکارەکانی تر دەچێتە شوێنی کارەکەی، دوای ئەوەی هەموو کرێکارەکان ئامادە دەبن و نانی بەیانیان دەخۆن، دەست دەکەن بە کارکردن. لێڤین بۆ کۆمپانیای گارسا و خێزانەکەی کە کۆمپانیایەکی بیناسازییە وەکو سەرپەرشتیاری کرێکارەکانی تر کار دەکات. جێنی کە کچی خاوەنی کۆمپانیاکە و ژمێریاری کۆمپانیاکەیشە، لە باوکی داوای پارە دەکات بۆ ئەوەی شەو لەگەڵ هاوڕێکانی بچێتە ئاهەنگێک. سەرەتا باوکی دەڵێت بڕی پارەکە زۆرە و ناتوانم هەمووی ئەو پارەیەت پێ بدەم، بەڵام بە پێداگری دایکی و لێڤین باوکی ڕازی دەبێت پارەی پێ بدات. لێڤین هەست دەکات چەند کەسێکی شەڕفرۆش هاتوونەتە شوێنی کارەکەی و یەکێک لە کرێکارەکانی ئازار دەدەن. هەر ئەوەندە لێڤین لێیان نزیک دەبێتەوە سەرەتا زۆر بە هێمنی داوایان لێ دەکات ئەوێ بەجێ بهێڵن، بەڵام ئەوان گوێ بە قسەی لێڤین نادەن و دەڵێن بڕۆن بەدوای کاری خۆتەوە، بۆیە لێڤینیش ناچارە بێت هێرش دەکاتە سەریان و هەتا بڵێی باش لێیان دەدات و بە چەک هەڕەشەیان لێدەکات کە ئەگەر جارێکی تر لەو ناوە دەربکەونەوە هەموویان دەکوژێت. دواجار ئەوانیش گوێڕایەڵ ئەبن و خێرا هەڵدێن. دوای کارەکەی لێڤین دەچێت تا چاوی بە کچەکەی لینا لە ماڵی باپیری بکەوێت، چونکە ماوەیەک پێش ئێستا هاوسەری لێڤین خۆی کوشتبوو، بۆیە لینا بەهۆی بڕیاری دادگاوە ڕۆژانێکی زیاتر لەگەڵ باپیری ژیان بەسەر دەبات. باپیری لینا زۆر حەزی لە لێڤین نییە و هەموو جارێک کە لێڤین دەبینێت پێی دەڵێت تۆ کچەکەمت کوشتووە و لە هەوڵدایە نەهێڵێت هەرگیز لێڤین کچەکەی ببینێت، چونکە پێی وایە لێڤین پیاوێکی یەکجار توندوتیژە و هیچ کۆنتڕۆڵێکی بەسەر ڕەفتاریدا نییە. بەڵام لێڤین گوێ بە قسەکانی نادات و لەگەڵ کچەکەیدا دەچنە چێشتخانەیەک. دوای ئەوە لێڤین دەچێتە لای پارێزەرەکەی تا سکاڵا لە ڕەفتارە خراپەکانی خەزووری پێشووی بکات. پارێزەری لێڤین دەڵێت خەزووری پێشووت هەوڵدەدات کە مافی باوکایەتی ئەو کچەت لێ بسێنێتەوە تا چیتر نەتوانیت کچەکەت ببینیت. بەڵام لێڤین دەڵێت من 20 هەزار دۆلارت دەدەمێ تا نەهێڵیت ئەم کارە ڕووبدات. شەو جێنی لەگەڵ هاوڕێ و هاوپۆلەکانی دەچنە ئاهەنگێک و سەرقاڵی کەیف و سەفای خۆیانن. هەر لەو کاتەدا دوو کەس بە ناوەکانی جەک و سارا وێنەیان دەگرن و بۆ سەرۆکەکەیان دەینێرن کە کاری بازرگانیکردنە بە کچە گەنجەکانەوە. دواتر سەرۆکەکەیان بۆ یەکێک لە کڕیارەکانی لە نێو هەموو کچەکاندا جێنی بەدڵ دەبێت و دەڵێت ئەوم بۆ بێنن. جانیش کە لە بەشی باڕی چێشتخانەکە کار دەکات، هەر لەو کاتەی جێنی لەگەڵ یەکێک لە هاوڕێکانی دەچێتە سەر ئاو، جەک و سارا ئاگادار ئەکاتەوە و جەکیش لە دەرفەتێکدا جێنی بێهۆش دەکات و دەیڕفێنێت. ڕۆژی دواتر کاتێک لێڤین دەچێتە سەر کارەکەی دایک و باوکی جێنی دەڵێن جێنی ون بووە و هیچ هەواڵێکی نییە. دایکی بە لێڤین دەڵێت پۆلیس ناتوانێت بیدۆزێتەوە تۆ دەبێت یارمەتیمان بدەیت. دواتر باوکی جێنی دەڵێت دەزانم کە ئەندامی هێزە تایبەتەکانی سوپا بوویتە و لە ڕاوکردنی مرۆڤە خراپەکان زۆر شارەزای بۆیە دەبێت یارمەتیمان بدەیت. بۆ ئەوەی لێڤین ڕازی بکەن بڕی 50 هەزار دۆلاری بۆ پێشنیار دەکەن، بەڵام لێڤین دەڵێت بەداخەوە من هیچم پێ ناکرێت، چیتر ناتوانم توندوتیژ بم و مرۆڤ بکوژم. ڕۆژی دواتر لێڤین بۆ لای هاوڕێیەکی سەربازی کۆنی خۆی بە ناوی مایک دەچێت. مایک لە ئۆپەراسۆنێکدا کە لەگەڵ لێڤین ئەنجامی داوە چاوەکانی لەدەستدابوو. دوای ئەوەی لێڤین بابەتی ڕفاندن و نەمانی جێنی بۆ باس دەکات، مایک پێی دەڵێت سواربوون عەیبێکە و دابەزین دوان، چونکە ئەوانەی کاری بازرگانی بە مرۆڤ و ماددەی هۆشبەرەوە دەکەن کەسانێکی زۆر مەترسیدارن. کاتێک لڤین باوکی جێنی دەبینێت کە لە تاو دووری و نەمانی کچەکەی زۆر ناڕەحەتە، پێی دەڵێت دوای ئەوەی لە هێزە تایبەتەکانی سوپا هاتمە دەرەوە، ئێوە بوون کە کارتان پێدام و بە باشی هەڵسوکەوتتان لەگەڵ کردم، ئێوە وەکو خێزانی من وان، بەڵێن دەدەم کچەکەت بۆ بگەڕێنمەوە. ڕۆژی دواتر لێڤین وەک ڕاوچیەکی چاونەترس دەست ئەکات بە کۆکردنەوەی زانیاری. دواتر ئەزانێت کە دوایین شوێن کە جێنی لێ بووە کافێ ستار بووە و بۆ ئەوێ دەچێت. کاتێک لەناو کافێکە دانیشتووە هەست دەکات کە جانی بە دزیەوە مادەی هۆشبەر بە کچ و کوڕان دەفرۆشێت و تێدەگات کە ئەو بە دڵنیاییەوە دەربارەی ونبوونی جێنی زانیاری هەیە. دوای ئەوە لێڤین دەچێتە ئەو شوێنەی کە جێنی لێی ڕفێندرابوو. لێڤین کە لە ئۆتۆمبیلەکەی جانی جی پی ئێسی دانابوو تا بەردەم دەرگای ماڵەکەی دوای دەکەوێت. هەر لەو کاتەی جانی خەریکی کێشانی مادەی هۆشبەرە، لڤین دەچێتە ناو ماڵەکەی. لەو کاتەی جانی دەیەوێت چەکەکەی هەڵبگرێت، لێڤین سوپرایزی دەکات و دەربارەی جێنی لێی دەپرسێت. دوای ئەوەی لێڤین زانی کە جانی نایەوێت ڕاستەکان بڵێت، یەکسەر دەست ئەکات بە ئەشکەنجەدانی جانی تا قسە بکات. کاتێک جانی دەزانێت کە ئەو واز ناهێنێت پێی دەڵێت تووشی کەسانی خراپ بوویتە و ئاوا بڕۆیت خۆت بە کوشتن ئەدەیت. لەناکاو هاوڕێکانی جانی دەگەنە ئەوێ و هەر ئەوەندە دەرگاکە دەکەنەوە دەست دەکەن بە تەقە و لێڤینیش هەموویان ڕەوانەی دۆزەخ ئەکات. لێڤین کاتێک سەیری سنگیان دەکات دەزانێت کە ئەوان ڕووسن. دوای ئەوە بڕێک پارە هەڵدەگرێت و لەوێ دەڕوات و چاوەڕێی نێچیری داهاتووی دەکات. دوای ماوەیەک بازرگانێکی گەورەی مادەی هۆشبەر بە ناوی مانۆێل لەگەڵ دوو برازاکەی دەگەنە ئەوێ و بۆ ماڵی جانی دەچن. برازاکانی پێیان وایە ئەوان تەقەیان لە یەکتر کردووە، بەڵام مانۆێل دەڵێت بە جۆری چەکی تاپڕ تەقەیان لێکراوە، ئەمە کاری کەسێکی ترە و 50 هەزار دۆلاریشی لەگەڵ خۆی بردووە. لەو کاتەی مانۆێل لەگەڵ دوو برازاکەی بەرەو ماڵەکەی دەگەڕێتەوە، لڤین دوای دەکەوێت. کاتێک مانۆێل دەچێتە ناو ماڵەکەی لڤین لە شوێنێکی گونجاوەوە چاودێری دەکات. دوای ئەوەی ژنی مانۆێل بە تەنها بەجێی دەهێڵێت و دەڕوات، لێڤین خێرا دەست بەکار دەبێت و هێرش ئەکاتە سەری. دوای ماوەیەک کاتێک مانۆێل دێتە هۆش خۆی، دەبینێت کە دەست و قاچی بە کورسییەکەوە بەستراوەتەوە و لە لێواری حەوزەکەیدایە. دەست دەکات بە هەڕەشەکردن لە لیڤین و دەڵێت نازانیت من کێم، بەم کارەت خۆتت بە کوشتن داوە. لیڤینیش کە لەم قسانە بێباکترە، دوو زلەی باشی لێ دەدات و دەڵێت ئێستا تۆ هیچ نیت. دواتر ئەو پارانەی کە لە ماڵی جانی هەڵیگرتبوو فڕێی ئەداتە بەردەمی و دەڵێت من دز نیم و ئەوەیش پارەکانت. لێڤین وێنەی جێنی نیشانی مانۆێل دەدات و دەڵێت پیاوەکانت ئەم کچەیان دزیوە. هەر کە مانۆێل وێنەکە دەبینێت دەڵێت ئەمە ئیشی دێمی نەفرەتیە و من نازانم. کاتێک لێڤین دەبینێت کە مانۆێل هاوکاری ناکات و زانیاری زیاتر نادات فڕێی دەداتە ناو حەوزەکەوە و لەوێ دەڕوات. کاتێ برا گەورەکەی مانۆێل ڤلادیمێر بە مردنی براکەی دەزانێت لەگەڵ دوو کوڕەکەی دێتە ماڵی مانۆئێل، کاتێک سەیری ڤیدۆی کامێرا چاودێرەکان دەکات لە هونەرە جەنگیەکانی و چاونەترسی لێڤین سەرسام دەبێت و دەڵێت هەرچۆنێک بێت ئەوم بۆ بدۆزنەوە. لێڤین پەیوەندی بۆ یەکێک لە هاوڕێ کۆنەکانی کە پۆلیسە دەکات و داوای زانیاری دەربارەی دێمی دەکات، ئەفسەری پۆلیسیش تا ناوی دێمی دەبیستێت دەڵێت ئەوان کەسانێکی یەکجار مەترسیدارن نابێت ڕووبەڕوویان بیتەوە، بەڵام لێڤین دەڵێت بی لەو شتانە مەکەرەوە و زانیاریم بدەرێ. دوای ئەوە ئەفسەری پۆلیس ناونیشانی کافێی حەدیسی پێ دەدات، لێڤینیش ڕاستەوخۆ بۆ ئەوێ دەچێت. کاتێک سارا خەریکی سەیرکردنی کامیراکانە دەبینێت کە لێڤین بە چەکێکەوە هاتووە و گومانی لێ دەکات. دوای ئەوە سارا هاوکارەکانی دەنێرێت تا بزانێت بابەتەکە چییە. هەر کە لێڤین دەبینێت یەکێک دێتە لای، بڕێک پارەی نیشان دەدات و دەڵێت بمبە بۆ لای سەرۆکەکەت. ئەویش لێڤین دەباتە شوێنی حەشارگەی سەرۆکەکەی کە جاشی ناوە. جاش لێی دەپرسێت چی دەوێت کە هاتوویتە بۆ ئێرە. پیاوەکانیشی پێی دەڵێن ئەمە پۆلیسە. بەڵام لێڤین دەڵێت من پۆلیس نیم. جاش بۆ ئەوی دڵنیا بێت لێڤین پۆلیس نییە، پێی دەڵێت هەرچی لە گیرفانتدایە لەسەر مێزەکە داینێ تا دڵنیا بمەوە کە پۆلیس نیت. بەڵام لێڤین دەڵێت حەز ناکەم بێڕێزیم پێ بکرێت. تا ئەم قسەیە دەکات شەڕ لە نێوان لێڤین و کۆمەڵێک پاسەوانی گەورە و مەترسیدار دەست پێ دەکات. لێڤینیش کە ئەم شەڕانە لای وەکو ئاو خواردنە وایە هەموویان ئەدا بە زەویدا و تێر لێیان ئەدا تا بیان ناسن کە چۆن کەسێکە. کاتێک جاش بۆی دەرئەکەوێت لێڤین کەسێکی ئاسایی نییە بەڕێزەوە پێشوازی لێ دەکات و کاتێک تەوقەی لەگەڵ دەکات دەڵێت ئەم دەستانە دەستی کرێکارن و وەک خشت ڕەقن. جاش دەڵێت ڕۆژگارێک منیش ئەندامی هێزی دەریایی بووم ئێستا بۆ خۆم کار و کاسپیەکم بەم شێوەیە داناوە. دوای ئەوە لە لیڤین دەپرسێت چی دەوێت، لیڤین دەڵێت بەدوای کریستاڵی شیندا دەگەڕێم کە جۆرێکە لە مادەی هۆشبەر و مانگانە دوو کیلۆیشم پێویستە. دوای ئەوەی لەسەر مامەڵەکە ڕێکدەکەون، جاش بە لیڤین دەڵێت بەیانی زوو پەیوەندیت پێوە دەکەم. ڕۆژی دواتر لیڤین دەچێتە چێشتخانەیەک. سەرەتا پیاوەکانی جاش بە لیڤین دەڵێن پارەکە بدە تا مادە هۆشبەرەکانت بدەینێ، بەڵام کاتێک لیڤین پارەکە دەدات. ئەوان دەڵێن هێشتا متمانەمان پێت نییە، دەبێت چاوەڕێ بکەیت لە کاتی گونجاودا دەیگەیەننە دەستت. لڤینیش کە وا دیارە خەریکە تووڕە دەبێت، پێیان دەڵێت یاری بە کلکی شێر مەکەن. هەر لەو کاتەی لڤین سواری ئۆتۆمبیلەکەی دەبێت، لە ڕێگادا جاش پەیوەندی پێوە دەکات و پێی دەڵێت ئەوەی چاوەڕوانی بوویت لە ژێر کورسی ئۆتۆمبیلەکەیدایە، لڤینیش سەیری دەکات و دەیدۆزێتەوە. لەو کاتەی دەگاتە سەر پردێک هەموو مادەکان فڕێ دەداتە ناو جۆگەلەی ئاوێکەوە، چونکە لێڤین بە دوای مادەی هۆشبەرەوە نییە و دەیەوێت دەستی بە دێمی بگات. پیاوەکانی دێمی دوای ئەوەی جێنی بێهۆش دەکەن دەیبەخشنە پیاوێکی پیرەوە، بەڵام لەناکاو جێنی بەهۆش دێتەوە و ڕوخساری پیاوە دەوڵەمەندەکە بریندار ئەکات. ڕۆژی دواتر جاش پەیوەندی بە لێڤینەوە دەکات و دەڵێت ئەگەر حەز دەکەیت مادەی هۆشبەری زیاترت دەست بکەوێت دەبێت بتبەمە لای کەسێکی زۆر گرنگ، لێڤینیش ڕۆژی دواتر خۆی قۆز دەکات و دەچێتە سەروەختی دیداری ئەو پیاوە گرنگە. دوای ئەوەی لێڤین پارەکانی پێدەدات دێمی خۆی دەناسێنێت و داوا لە پیاوەکانی دەکات ناسنامەی لێڤین بپشکنن تا دڵنیابنەوە کە پۆلیس نییە. دوای ئەوەی دڵنیا دەبنەوە پۆلیس نییە، ڕازی دەبن تا لەگەڵی مامەڵە بکەن. ئێستا کە لیڤین نێچیرەکەی دۆزیوەتەوە، دیسان کریستاڵەکان لەناو دەبات و دەڕوات تا خۆی ئامادە بکات بۆ ڕاوکردنیان. لێڤین کاتێک مۆبایلی جانی کە کوژرابوو دەپشکنێت، تێدەگات کە بنکەی سەرەکی جاکیش لە کافێی حەدیسە. ئەو شەوە دیسان دەگەڕێتەوە تا زانیاری زیاتر کۆبکاتەوە. بەڵام کاتێک سارە کامێرەکانی چاودێری دەپشکنێت لڤین دەناسێتەوە و پیاوەکانی دەنێرێتە گیانی لڤین، بۆیە کاتێک لڤین هەست دەکات دۆخەکە خراپە بە ماتۆڕێک هەڵدێت ئەوانیش بۆ هەر کوێ دەڕوات دوای دەکەون تا دواجار لڤین خۆی بە ئۆتۆمبیلێکی پۆلیسدا دەکێشێت و دەکەوێت. دوو کوڕەکەی ڤلادیمیریش دەگەن و دوای ئەوی بەرتیل دەدەنە پۆلیسەکان لێڤین لەگەڵ خۆیان دەبەن، ئەوان هەوڵ دەدەن زانیاری لە لێڤین وەربگرن و بیترسێنن، بەڵام لێڤین بە پیاویشیان نازانێت، لە چاوتروکانێکدا هێرش دەکاتە سەریان، دوای شەڕ و ململانێکی زۆر دەیانکوژێت و بە ئۆتۆمبیلەکەوە فڕێیان دەداتە ناو ڕووبارێکەوە. کاتێک ڤلادیمێر، باوکی دوانەکە، دەبینێت کە کوڕەکانی مردوون، زۆر تووڕە دەبێت و فرمان بە پیاوەکانی دەکات کە ئەنجومەنی جەنگ ئاگادار بکەنەوە. ڤلادیمێر دەچێتە لای هاوکارە پلە بەرزەکانی و دوای ئەوەی چیرۆکی کوژرانی براکەی و منداڵەکانی بۆیان باس دەکات، ئەوانیش دوو بکوژی کرێگرتەی پێدەدەن تا بتوانێت تۆڵەی خۆی بکاتەوە. ڤلادیمیر لەگەڵ پیاوکوژەکان دەچنە لای دێمی و دوای ئەوەی هەموو شوێنەکە تێکدەدەن، وێنەی لێڤینیشی نیشان دەدەن. دەڵێن ئەم پیاوە کێیە؟ دێمی کە زۆر ترساوە هەرچی دەربارەی لێڤین دەزانێت پێیان دەڵێت. دوای ئەوەی پیاوەکانی ڤلادیمێر هەموو زانیارێک سەبارەت بە لێڤین لە ئەنتەرنێتەوە دەدۆزنەوە، پیاوکوژەکانیان دەنێرنە لای خەزووری پێشووی لێڤین. کاتێک لێڤین دەزانێت کە باپیری کچەکەی نەهاتووە تا لە قوتابخانە بیباتەوە، خێرا بەرەو ماڵیان دەچێت. کاتێک لێڤین دەگاتە ئەوێ دەبینێت کە ماڵی خەزووری ئاگری گرتووە و بە هەر زەحمەتێک بێت دەچێتە ژوورەوە ڕزگاری دەکات، بەڵام خەزوورە سپڵەکەی لێڤین ئەو بە هۆکاری ئەم ڕووداوە دەزانێت، چونکە کۆمەڵێک مافیای ڕووسی هێرشیان کردووەتە سەری و ماڵەکەیان ئاگر داوە، لیناش پاڵپشتی باوکی دەکات و پێی دەڵێت ئەم قسانە مەکە، چونکە باوکم دەیتوانی ڕزگارت نەکات و بهێڵێت بمریت، لێڤینیش بۆ ئەوەی کچەکەی بپارێزێت دەیباتە لای هاوڕێ نابیناکەی تا لە لایەک چاودێری بکات و لە لایەکی ترەوە سەرێک لە کۆگای چەکی هاوڕێکەی بدات و هەرچی پێویستی بێت بۆ ڕاوکردنی دوژمنەکانی بیبات. دوای ئەوەی ماڵاوی لە کچەکەی و هاوڕێکەی دەکات دەچێتە گیانی دوژمنەکانی. لەم لاوە پیاوەکانی دێمی کە لە دەست کارەکانی جێنی ماندوو بوونە دەیانەوێت لەسەر قسەی پیاوە پیرە دەوڵەمەندەکە جێنی بکوژن. بەڵام لەو کاتەی خەریکی گواستنەوەی جێنی ئەبن تا لە شوێنێک بیکوژن لە ڕێگاکەیاندا هەرچەندە جێنی دەستی بەسراوە لەگەڵیان شەڕ دەکات و ئۆتۆمبیلەکەیان لە کۆنتڕۆڵ دەردەچێت و خۆی بە دارێکدا دەکێشێت دوای ئەوە جێنی خێرا هەڵدێت و زۆر لێیان دوور دەکەوێتەوە تا چاوی بە هەمان دوو پۆلیسە گەندەڵەکە دەکەوێت و داوای یارمەتی لە پۆلیسەکان دەکات پۆلیسەکانیش سواری ئۆتۆمبیلی دەکەن و ڕاستەخۆ دیسانەوە دەیبەنەوە لای پیاوەکانی دێمی و تەسلیمی ئەوانیان دەکەن. هەر لەو کاتەی دەیانەوێت کۆتایی بە ژیانی جێنی بهێنن، پیاوە پیرەکە پەیوەندییان پێوە دەکات و دەڵێت یەک ملیۆن دۆلار دەدەم بە مەرجێک بیهێنن تا خۆم حەقی خۆمی لێ بکەمەوە و دواتر بیکوژم. ئەوانیش دەڵێن بەسەرچاو، بەم زووانە لەو شوێنە دەبین کە ئێوە دیاری دەکەن. کاتێک دێمی خەریکی کۆکردنەوەی پارەیە تا هەڵبێت، لێڤین وەکو فریشتەی مەرگ لەناکاو دەگاتە ئەوێ و. دەست ئەکات بە کوشتنی پیاوەکانی تا دەگات بە خۆی. لێڤین وێنەی جێنی نیشانی دێمی دەدات و دەڵێت ئەو لە کوێیە. دوای ئەوەی دێمی دەزانێت کە هیچ چارەیەکی نەماوە، ناچار دەبێت و ناونیشانی شوێنی ڕاگرتنی جێنی ئاشکرا بکات و لێڤینیش ئەو لەگەڵ خۆی بۆ ئەو شوێنە دەبات. دوای ئەوەی دەگاتە شوێنی مەبەست، سەرەتا لێڤین بەهۆی ئەو کارە پیسانەی کە دێمی دەیکرد پێی دەڵێت تۆ هێشتا نەبوویتە باوک و کچت نییە بۆیە بە کارێکی قیزەونی وا هەڵدەستیت و دواتر دەیکوژێت. پاشان چەکەکەی هەڵدەگرێت تا بچێتە دڵی دوژمنەوە و دەست بکات بە ڕاوکردنیان. کاتێک جاش هەواڵی پێدەگات لڤین دێمی کوشتووە هەموو پیاوەکانی کۆ دەکاتەوە و بەرەو ئەو شوێنە دەڕۆن کە لڤینی لێیە. لێڤین سەرەتا لەناو تاریکی شەودا دەست دەکات بە کوشتنی هەندێک لە دوژمنەکانی. پیاوە پیرەکەش بۆی تۆڵەی ڕوخساری خۆی لە جێنی بکاتەوە کە برینداری کردبوو، دەیەوێت بە ئەشکەنجە بیکوژێت. بەڵام کات درەنگە و هەست دەکات لێڤین بەدوای ئەودا هاتووە. هەمووان یەک لە دوا یەک دەکوژێت. لەو کاتەی ماتۆڕسوارەکان دەگەنە ئەوێ، لە هەموو لایەکەوە هێرش دەکەنە سەر لێڤین، ئەویش بە جوانی هەموویان دەکوژێت. تا نۆرەی جاش دێت، هەرچەندە جاش چەند جارێک بەسەر لێڤیندا زاڵ دەبێت، بەڵام لێڤینی بە توانا و لێزانی جەنگی دوای ئەوەی ئەیدا بە زەویدا، چەقۆیەک ئەکاتە ناو دڵی جاشەوە، بەو پەڕی ئازارەوە کۆتایی بە ژیانی دەهێنێت. کاتێک لێڤین گوێی لە دەنگی هاواری جێنی دەبێت کە داوای یارمەتی ئەکات، خێرا بە دەمیەوە دەچێت، ئەو سەرەتا پیاوە پیرەکە ڕەوانەی دۆزەخ دەکات، لەو کاتەیش دەچێتە گیانی پیاوەکەی تریش بە ئەشکەنجەوە دەیکوژێت، دێمیش پێکانی لە ملی سارا توند دەکات تا دەخنکێت و دەمرێت. لەو کاتەی لێڤین دەیەوێت لەگەڵ جێنی لەو شوێنە هەڵبێن، لەناکاو بکوژە بەکرێگیراوەکانی ڤلادیمیر دەگەنە ئەوێ، دەست دەکەن بە تەقەکردن، ئەوەندەی تەقەی هەڕەمەکی دەکەن تا ئەبنە هۆی کوشتنی دوو پۆلیسە گەندەڵەکەش. لێڤینیش بە یارمەتی چەکە پێشکەوتووەکەی یەکێکیان دەکوژێت، ئەوی تریشیان لە ڕێگەی هەڵدانی نارنجۆکێک دەکوژێت. دوای ئەوە کاتێک دەبینێت هیچ کەسێک لە دوژمنەکانی نەماون، لەگەڵ جێنی سواری ماتۆڕ دەبێت و لەوێ دوور ئەکەوێتەوە. لە کۆتایی فیلمەکەیشدا پێشەوەی لێڤین جێنی بە خێزانەکەی بداتەوە، جێنی پێی دەڵێت هەموو چیرۆکەکە لەبیر بکات. بۆ باوک و دایکی باسی نەکات کە بۆچی ڕفاندویانە، ئەمەیش وانەی شەرم و حەیای کچێک بۆ دایک و باوکی، دواتر دایک و باوکی بە بینینی کچەکەیان زۆر خۆشحاڵەبن و زۆر سوپاسی لێڤینیش دەکەن کە بەڵێنی خۆی بردە سەر و کچەکەیانی بە سەلامەتی بۆیان گەڕاندەوە. دواتر لڤین بۆ لای کچەکەی کە لە لای هاوڕێ خێزانەکەیدایە دەگەڕێتەوە، هەموویان خۆشحاڵن کە جارێکی تر پێکەوە کۆبوونەتەوە، لێڤینیش بە سەلامەتی ئەرکەکەی بەجێهێناوە. تا باس و خواستی فیلمێکی تر خواتان لەگەڵ.